ئەە مەزارگهێ شێخی حەسەنە لێ گوندێ حەسەنیە سەر بە نەحیا بە عادرێە دە ئەفساڵدە و ژبەر هەبوونا ڤایرۆسی کۆرۆنا ڕێوەرسمێن تەوافا شێخی حەسەن بڕێبە نەچوون. تەنێ ماڵا مجێوری سەماتە شێخی حەسەن دروست کردن و بخێراوی لەسەر گوندیان و جینارین خوا بەلاوە کردن. ئەە سماتە شێخی حەسەنە هەر ساڵ بیدەمی ئەم توافایی چێتکەین و سماتاوی چێتکەین و جینار هاری متکەن و گوندی هاری متکەن و وم بینە بەرق بێوە زحکەن ئەمی ساڵە نەقاری بینە بەرق بێش بەر بێمە ڕزا کرۆنا ئەم دێل گوندی بەڵافکەین و جینارە بەڵافکەین و ئامە ساڵێ دیت برە بەرق بێ چێت کرد و مە دوی هلێ لاخۆ سوار کرد و ئەە و سماتە خۆمە بەڵاف کرد و ئەم گەلە خێرات ناوەشتکەین سماتێ دەهنە و گۆشتە و زەیتە و ئاە وەە شێک دایمەیانش خێرا خۆ کردبوو و خێرا دایمەیانێ و خودی خێرایش قبولکەت و یا گوندیاویا جینارا و وەز گەلک مەمن و ناوەمە بە هەموو دنیاوێ زدیاش داف ساڵ دەوژ بەر هەبوونا ڤایرۆسی کۆرۆنا تنێ خەلکی بمەرەما زیارەتکردنی سەرەدانا مەزارگهێ شێخی حەسەن کردن. ونە بخێر هاتن وەکوکو ئەم بزانن ئەفنێزی چهار ساڵایە بگشتی تەوافا شێخ حەسەن لەشتا بەعادری بەگەری حەسەنی تێتە گێڕان بەڵێ مخەبنی بە ئەف دو ساڵێن 2020 و 2021 ئەژبەر بەلابوونە ڤایرۆسی کۆڤید 19 خەڵکی نەکاری قەستاوی جیهی بکرد وەکو ئیرۆژی تەوافا شێخ حەسەنە خەڵکی نەکاریە ئەژبەر داکو زێدە ڤایرۆس بەلاو نەبێت ئەبتنی ماڵە مجێور لێ نێوان ڕۆژێ هەندێک ڕێڕۆزمێن ئۆلی هات نەگێڕان یان ژین کارمەژین سمات هاتە چێکردن ئەو خەڵکین خو قەزجی کردن تەک هاتن تنێ زەهرەتی بوون بەر مەزاری شێخ حەسەن پشتی هینگێ دیسە چوونە ماڵ یانی لڤێری نەمان چۆرە ڕەسمی بەر شێخ حەسەن نەها نەگێڕان و دووبارە تەوافا شێخ حەسەن ئەلوە تەفا پیرۆز بێت و ئینشەڵا ببتە جهێ ئاشتیێ و نەمانە ڤایرۆسە کۆرۆنا سەرانسەری جیهان. دە هەر ساڵدا پشتی جەشنە سەر ساڵە ئێزدیان تەواف لە گوندێن ئێزدیان دەست پێ دەکەن هەتا کۆ دەستپێکە هەیوات هەمووزێ دەبەردەوامن. من هەر ملەتەکە پڕتۆڕ و تەبیعەتی خۆ بڕێ و ڕسمێت خۆ بەعداد و تەقالی دەخۆی دیارە ماوەک ئێزدیاژی کۆمەکە ڕێ و ڕسمە و عداد و تەقالیدا یکەشوان توافن هیرۆکە و یەکشەمبە پشتی چارشەمبە سەری نیسانیە و توافا شێخی حەسەنە گرێ حەسەنیە و ژۆریا بەعادرێ ئەف توافەژی بۆ مای چەندە کۆم دەکەین بێت توافی بەلی مخابنە بە دو ساڵەیە کۆژبەر بەرمەڵە بوونە نەخۆشە کۆرۆنا کۆمە وەکیت بێژن نەمە بێ ڕێوەرسمێن کوێن قەرەباڵەغ ماکردن ئەوژی سمات چێکردنا سەمات هێ بوو ئەگەر بێن بەری خۆ بدەینێ تواف شکەنگی بە و چاوایەتی ئەمتقارین ئەمتقارین بێژین وەک مەهرەجانێکە مەهرەجانجی شالێ زمانی بە دوو پەیوەندمار یعنی ڕۆژ و جوجان یعنی ڕۆحە بەری ئەف مەهرەجان نەبوو کەیفێ و خۆشی ئەنجام دەن سەر زەمانێت هەرێت کەون چونکە کەربێن لێ برێنین دەبینین ئەف توافێن مە تێزدیا هەر چارشەمبە سەری نیسانی دەست پێت کە نەتار نێزییکی هەیوە هەفت و هەر دەڤەرێکن بین ئێزدیا وەکی بنکەندی قارین وەک بازنەکە کۆ خشتەک و هااتە دانە و توافێتوان لێدرێ مەرگەهێ هەلوەڵات چێخانک و هەرۆسا هەلخانک و قەپاغا و بەر ئاوێژی دەبینین ئەنی هەر ڕۆژێکێژی ئەمقارین بێژین و توافا مەزارێکە ئەلوان توافاژی نەگرێ ڕوسمێن تایبەت تێنەگێڕان توافان توافا بارابترژی سماتێ چێتکەن و خەلک تێنە بەر مەزاری پشتێک و لێلێ پەریابن ئاڤاکانجیاس پیلزیارەت مردکەن و پشتێنگێنی تێنن سوابکەن. مەزارگهێ شێخی حەسەن دەکەوێتە گوندی حەسەنیێ لە باشووری نەحیا بەعادرێ. عەمەر سەعید سەماتیڤی گوندی حەسەنیێ بەر مەزارگهێ شێخی حەسەن.